هاتینە ستودیو ڤینۆ لەوێ کە ئارشمان بینی پێوان خۆش بوو نزیک و چاوپێکوتنێکی لەگەڵا بکەین. لێرە پشکە هەیە لەم ستودیۆ یان هەرتەنە هاتووی ئیشوکار بکەین؟ من لێرە کارمەندم، ڕێنجەرم لە ڕکا گارامانیش ئەم لێرە. من نێتگرام چاوم لە سەر تێکسە زانیم پشکی هەیە زوو زوو یدیسا بەبوونەوەی کە ئیدیۆتێکە هەیە لەگەڵ کاکا ئارامە، بڕیارتانە بڵای بکەنەوە باسی شو دیوتەمان بۆ بکە. ئەو دوێتە گۆرانێکی منە، تەخریب نازانم ساڵێک لەمەوە پێش دروستم کردە گۆرانێتر ئارام و هاوڕانەمان حەزیان زۆر لێ بوو. تخۆمان لە پلانمان نابوو کە دوێتە بکەین لەگەڵ ئارام. تۆ لە پلانتە پێشنیاری ئەوم بەکۆتم بە ئەمە بکەین بە دوێت، ئیتر ئەویش قبوڵی کرد و بەیەکۆ ئیشەکەمان. ئارش، ئەم چی لە بەرهەمەکانە؟ کامیان لە هەمویان بە باشتر و چاکترە زانیت؟ گۆرانیەکم کرد لەم ئەخیردانە، ناوی چۆنیت بێ منە؟ ئەو گۆرانە زۆر باشە لای خۆم، حەزم لێ هەیە بەدڵمە لێ مرتاح هەمووکە ئارەم ئیشی میکسی کردو خۆم مۆسیقاقیم کرد و ئاوازەکەشی گۆرانەشی فارسی. چۆنی بێ من نازانێ عەزاکو کەی باس بەخەیە. باشە، چەند جارێک من تۆم بینیوە ئەرە و ڕیشەو هەیە خەفەت هەیەڵی تویان مۆدێلە لای مۆدێلە هەستەکەم لەگەڵ دەموچا ماگونجێ جوان جوان نێلە. ئەرش بووە شەرمنی شەر هەستەکەم زۆر شەرمنی بەخوا هەر ڕوام کاکشەوە کامێرەوە یان بە ئەرخۆم کەسێکی تۆ شەرمنم. زۆربەی هاوڕێکانە بە تایبەتی و هاوڕێ نزیکەکانە گرێیە و لیەکەن کاڵێن ئارش کاچین بۆ شوێنێ لەگەڵیا ئیتر ئەو مۆبایلە گرێ بەدەستیەوە وازی لێ نایانی ینی مۆبایلەکە زۆر جاڵی ئارش بەرم بە ئەوو دنیاوازانێ هەر بە ئارشی مۆبایل بەناوە ناین تێکسەر نووسم هەموی ها ساتوان کەشپیشی بکەن مۆبایل هەمووی تێکست ئایلیەکە لە ناو نۆتەکەم ئەمەی نووس. تا چنێ مرتاحی کەم کارە و لەگەڵ برادرانی ڤینۆیە کردووە؟ وڵاییترەوە زۆر مرتاحم، خۆم هەر لێرە ئیژەکەم لەگەڵ برادرانی ڤینۆی خۆم هەر لە ڤینۆ چوار ساڵە ئازان چەند ساڵە چوار ساڵە زیاتر لە دێرم و هەر ببێ ئەوە ژعنی من هەر لە یەکەم ڕۆژی دەستپێکردنی گۆرانیمەوە 2011 من ئارام ناسی ینی یەکەمی ئیشی شمە لەگەڵاوە بوو یکی هاتومەتە لای ئەو گۆرانی سکاڵە ساڵی 2011 ئارام بۆی کردم. ئەو لەزگەی دیوارە تۆ کردووتە؟ ئەوە من کردوومەوە 2000 چەند بوو ئارام 2014 و 2013 بوو کردمەوە. لەزگەی دیوارە بە ئیشی لەزگەی دیوارە کردووە لە کاتی چون بۆ ماڵەکانە گۆرانی وتوە ماڵ ئەو ماڵانە ساحێب ماڵەکان پیانوتوە دەنگی خۆشە بووی دەسەکرد بە گۆرانی وتن ڕاستە ناڵاست ماڵێک پێی وتم وتی کە هاتووە لەزگەکەی وەدانای بەدەم خۆی ورتکە ورتکە بۆڵە بۆڵ گۆرانی و ئاگان دێنە کەسی ەنەوە بێ چکە من زۆر زار دایمە ئێڵم گۆرانی شتەڵم لە بەخۆم شتاو داڵخە لای راپۆرتی کەیکن پێکەوەە مەسچە بووها چۆن ئاڕیایەوە چۆن ئاڕیایەوە هۆکار چی بوو کە دابڕاوی زۆر وەڵاهی بڵێم هۆکار چی بوو ئیتر ناگونجا بووم لە 2013 گۆرانی ئازارەکانم کرد باش بوو ئەو کاتە ئینداگانوێکی باشی هەبوو بەڵام زۆر زۆر دابڕام لە دوایەوە خوێندن خوێندن چۆن پەیمانگەی هونەرە جوانەکانم تەواو کردی سلێمانی ئەم ساڵ کۆتا ساڵم بوو. دیارە لای بەختی منە ئەم جارە بووی بەبێگانە دیارە کایا بەکت نییە بە سووتانم بەم گری